خۆرنشین. بۆ هاوڕێ و مامۆستام شێرکۆ بێکەس لە ساڵڕۆژی گەڕانەوەی یەکجاریتا. من یەکجار کەی تۆم ناسی؟ تۆ ئەزانی من یەکەم جار کەی تۆم ناسی؟ لەگەڵ یەکەمین پیاسەتا لە شەقامی بەغدای کچانە. لەناو کەژاوەی گریانە. ئەو دەمانەی تینوێتی هەر بە گڕ ئەشکا. لەناو دەریایەک لە ئەشکا. لە کۆچی سەر بەرەو خوارا، لە ڕەوتی سەر بەرەو ژوورا، لە شکست و تەمتومانە، لە فڕینی هەڵۆی سوورا. لە ترسی خەو لە وەنەوزا، لە بەزاندنی سێدارە، لە بارانی هەوری سەوزا، لە کۆشکۆڵی پێشمەرگەدا. لە ترسی خەو لە وەنەوزا، لە بەزاندنی سێدارە، لە بارانی هەوری سەوزا، لە کەشکۆڵی پێشمەرگەدا، لە ئەوینی پەمەییدا، لە بەرگری ناو سەنگەردا، لە سووری خوێنی شەهیدا. لە ڕیشێکی ئارداویدا، لە ناو شیعری مەولەویدا، لە تاریکایی نسکۆدا، لە زەردەی ڕوونی ئاسۆدا، لە شۆڕش لە مەشخەڵانا، لە برسێتی لە تێنانا، لە سەنگەردا، لە سەر سێدارەکەی حەلاج، لە هەڵمەت و بەرگریدا، لە سەر دابان، لە سەر هەلاج، لە خوێنی ژنی کوژراوە. لە پەڕەی مێژووی دزراوە، لە زیندانی پڕ لە زامە، لە باڵای بەرزی ئارامە، لە ڕێی دووری بێ تێشوودا، لە بۆردومانی کیمیایی بەرگەڵوودا، لە پەلەپەلی مردن و سەرسامیدا، لە گیتارە دەنگ نەرمەکەی ڕۆحی ئازاد هەورامیدا، لە گیانی سەختی بەرگری هەمیشەدا، لەسەر زینی ئەسپی سپی خۆرسوارکردووی ئەفسانەی مامە ڕیشەدا، لە پەناگەی دژە بۆمبی فڕۆکەی داڵ، لە شەڕی کۆڵانەکانی سلێمانی و دەمانچە توڕەکەی دەستی هەژاری زاڵ. لە هەر شوێنێک غەدر سەری بکردایە تۆ لەوێ بووی. لە بەرگری لە گریانی پەپوولەدا بە قەڵەم و وشەی نەفرەت لە سەر پێ بووی. لەوێ بووی لە خەمی نانا، لەگەڵ ئازار لەگەڵ ژانا، لە ڕسواکردنی شەڕ و پێکادانی براکانا. تۆ لەوێ بووی لە کاتی نەفرەتکردنی عەقڵی کۆنی بەسەرچوودا، لە کردنە ڕێزی مێژوودا، لە هێنانەوەی پۆستاڵا، لە نۆشینی شەکری تاڵا، لە نەفرەت لە فرۆشتنی هەرزانی ئەم نیشتیمانە، لە دەعوەتکردنی دوژمن، لە دەستگرتنی بێگانە. شێرکۆ بێکەس ئەم ئێوارەیە دێتەوە. ئەو دێتەوە و ئەو دێتەوە و یەکەم جارە خەمناکە بە گەڕانەوەی ئەم هەوارە. ئەم ئێوارەیە دێتەوە بە تاڵە هەگبەکەی شانی، چاوەڕوانی دیاری ناکەن هاوڕێکانی. هەموو جارێک کە لەوێوە ئەهاتەوە ئەمانزانی چ خەرمانێکی هێناوە. ئەو وشانەی لە ناو بەفر و سەرمای باکووری گۆی زەوی سەریان لە هێلکە جووقاوە، کەچی پڕ پڕ لە کوردستان، پڕ پڕ لە تیشکی هەتاوە. کە یەکەم جاری هاتەوە، هەر لە شەمی شەمانە چوو، لە شەوێکی ڕەش و تارا، لە دەربەنی بازیانەوە ڕەوە پەپوولەی ڕەنگاوڕەنگ لە پێشێوە و بە چواردەوریا خۆیان کرد بە کۆشی شارا. کاتێ دووەم جار هاتەوە، هەنگاوەکانی هێدی بوو، خاچێکی قورس بەسەر پشت و شانیەوە بوو، خاچێک پڕ لە حەسرەتی خاک، خەمی مێژوو. ئێوارەیەک هەواڵی هاتنی گەیشت. شار پڕ پڕ بوو لە بۆنێکی کەسکوونی تاڵ، بۆنی خاک بوو ئەو دەمانەی ئەکەوێتەوە ژێر پۆستاڵ. جارێک لەپڕ گەڕایەوە شار بوو بە پلکە زێڕینە، چەپکێ تیشک بوو هەرچی ڕەنگە بە دوایەوە. ئەمجارە کاتێ ئەو گەیشت شار بێدەنگ بوو لەگەڵ ئاوازێکی خەمناک، تەرمی سەدان چرای پێ بوو سپاردنیە باوەشی خاک. لە پایزێکا هاتەوە میوانێکی مات و خەمبار، ڕۆحی ژنەکانی ئەلفال بوونە گریان و شیوەنی شار. لە پایزێکدا هاتەوە میوانێکی مات و خەمبار، ڕۆحی ژنەکانی ئەنفال بوونە گریە و شیوەنی شار. جارێکیان بوو بە ملوانکە لە گەردنی کچێکی ڕەشپۆشی ماتە. جارێ بە گۆیژەدا هاتە خوار، کورسییەک بوو لە مێژووی پڕ کارەساتە. جارێکی دی حەسرەت سەرباری گیانی بوو، کچێک، کچێکی پەژموردە ئامێز و نیشتیمانی بوو. بۆ دواجار کە بینیمەوە، پەلەی بوو، ڕەوتی خێرا بوو، ژوانێکی نوێی هەبوو، مەرگ ئەهات لە ڕێگا بوو. ئەو هەر جارێ ئەهاتەوە، هێندە وشە و ڕستە و دێڕی تازەی بە دیاری هێنابوو، بەشی هەموومانی ئەدا و لێشی زیا بوو. هەر جارێ ئەگەڕایەوە کانیەکی تری شیعر هەڵەقوڵی ئەزایەوە هەر جارێ ئەگەڕایەوە. ئاخ. ئاخ وا ئەم جارەش دێتەوە جگەرەیەک بە دەستی چەپێوە نییە. کەشکۆڵێکیش نابینم لە بن دەستانی. ئەو ئەم جارە هاتۆتەوە. هاتۆتەوە ئەو ئەم جارە هاتۆتەوە ئێمە پڕەکات لە فرمێس خۆشی دواجار لە باخەکەی ئازادیدا چاو لێگەنێ و ڕاکشێ. عاشقانە و دەست لەملانی سلێمانی. شێرکۆ هاتیەوە ئەمجارەش خەمت خەمی کوردستانتە تەنیایی ماندوویی گیانتە پارکی ئازادی پێخەفت سلێمانی پەتووی شانتە تۆ ئەی عاشقە مەزنەکەم تۆ کوردستان نیشتیمانت.